لەبەرەستان هەر سەبارەت بە بانگەشەی هەواداران و گۆڕانخوازان لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان بۆ سەرخستنی لیستی ژمارە 148. ئێستا شۆمان عوسمان پیامنێریکە هێنێن لە هەڵەبجە و لەگەڵمانە. شۆمان سڵاوت لێ بێتۆم کاتت باش. لە هەڵەبجە چۆن هەڵمەتی بانگەشەی بزوتنەوەی گۆڕان بەڕێوە دەچێت؟ فەرموو. بەڵەشۆ خانم، کاتت باشم. کاتە بینرانی کێنێن باش. دیارە پشۆکان یعنی هەر سوڕانی بزوتنەوەی گۆڕان یعنی بەبەردەوامی لە بانگەشەدان بۆ سەرخستنی ژمارە لیستی ژمارە 148 بزوتنەوەی گۆڕان و بەبەردەوامی یعنی مەکۆکان بازنەکانی سنووری پارێزگای هەڵەبجە قەرەباڵخی بەخۆوە دەبینن. وە وەک ئەوەی کە لە هەفتەی پێشوو دردا بانگەشەی بزوتنەوەی گۆڕانکاری تێکەوتووە، شەقام بە شەقام و کۆڵان بە کۆڵان و ماڵ بە ماڵ بانگەشەکان دەستی پێکردووە لەم ڕۆژدا کە ئەمڕۆ ڕێنیە و ڕۆژی پشووە بەردەوام هەڵسوڕانی بزوتنەوەی گۆڕان لە بانگەشەدان و دەیانوێت بەم پشوو نەدەن بۆ ئەوەی تا سەرکەوتنی لیستی بزوتنەوەی گۆڕان. من دەمەوێت مەلایەکێک لەوانەتەوە هونەرمەندێک پەیام چێ بۆ سەرخستنی لیستی 148 بزوتنەوەی گۆڕان. ئەڵا داوا لە هەموو گەنج و هەموو خۆشەویستانی ئەم شارەیە گەین کە مافی ئەمە لە پاڵ بزوتنەوەی گۆڕان ئاپارێزراوە و ئەم شەویش شەوی هەینیە. ئاهەنگێکمان بەدەستەوەیە لە شاری هەڵەبجەی شەهید سعاد کاتژمێر 8:30 شەو لە بەردەم کازیوە بۆ سەرخستنی لیستی گۆڕان و ترداواکارین لە هەموو چین و توێژەکان بەر نەپاڵ گۆڕان، چونگە لێرەوە مافمان پارێزراوە. هەموو کاتێک هەوڵین بۆ سەرخستنی لیستی گۆڕان. گەنجان ڕۆڵی گرنگە بینن لە بزوتنەوەی گۆڕان و لە کاندیدەکانیشە. ئەم ڕۆڵی گەنجانە چۆن هەڵسەنگێنی؟ پشتیوانی تۆ خۆ چۆن؟ نەوشیروان مستەفا قسەیەکی هەیە، ئەمیشاڵێ گەر گەنجێکی گۆڕان لەسەر جادە مێنێ هەمیشە گۆڕانیشە مێنێ. ئومێدی گەورەمان بە گەنجانە ئینشاڵا. گەنجان ئەم بزوتنەوەی سەرەخەن و دەنگی خۆیان دەنگ و بەڵێنی خۆیان دووپات دەکەنەوە بۆ لیستی گۆڕان ژمارە 148. ئەوێ هەموو کورد و کوردستانیش دڵنیابێتەوە لەوەی کە بزوتنەوەی گۆڕان ئیرادەیەکی بەردەوامە و هەمیشە ئەمێنێ. ڕۆژپاس کاک پەرۆژ، من ڕۆژانە تۆوە بینم کە جگە لەوەی سەرخاڵی کرێکاری و بژێوی ژیانیت بەبەردەوام بانگەشەیەکی گەرم بە بزوتنەوەی گۆڕان و سەرخستنی لیستەکەی دەکەیت. ئەم ئیرادەیە چێت بە تۆی بەخشیوەوە؟ ئەو ئومێدەی تۆ چێ بە بزوتنەوەی گۆڕان؟ حەز دەکەم بەم سەوتە دەست پێ بکەم. هاوڵاتیانی بە شەرەفی کوردستان، ئەی مامۆستایان، بیرتان نەچێ لە ئامێزی هەرێمی پایتەختی هەرێمی کوردستانەوە. چۆن شەق درا لە مامۆستا ڕۆژنامە نووسان، بیرتان نەچێ کاوە گەرمیانی لە بەردەرچی ماڵی خۆیدا چۆن خەڵتانی خوێنکرا. بۆیە دەڵێم با هەمومان ڕووبکەینە سەر سندوقەکانی دەنگدان و دەنگ بدەین بە بزوتنەوەی گۆڕان و ژمارە 148 بزوتنەوەی گۆڕان بکەینە پێشەنگی خۆمان بۆ ئەوەی گۆڕانکاری نەوعی بکرێت لە کوردستان. کاک ئیسماعیل، ینی بێ ئەوەی کە پشوو بدەن بەبەردەوامی تۆ هەڵسوڕانی گۆڕان و دامانە جوومەنی مەکۆ لە کارکردنە ئەم سەرکەوتنەی بزوتنەوەی گۆڕان و داوای ئێوە بۆ دەنگدەران چی؟ بڵێ، پێشەکی من سوپاسدانەکەم. سوپاسی یەک بە یەک هەڵسوڕاوان و لایەنگران و دەنگدەران و دڵسۆزانی بزوتنەوەی گۆڕانەکەم لە هەر شوێنێکن. بەڕاستی سەلماندیان کە ناتو کە هیچی پێزێک نییە ئیرادەی ئەم هەڵسوڕا و دەنگدەرانەی بزوتنەوەی گۆڕان کە بکات وە کە بناکرێ، و سەلماندیان بۆ میلەتی کورد، بۆ هەموو جیهان کە بزوتنەوەی گۆڕان ئەو بزوتنەوەیە بوو کە ئەو دەنگە دلێرەی بردە ناو پەرلەمان. مافی مافخوراوانی لە ناو پەرلەمان ئاشەڕپێکرد، نەک شەڕی براکوژی ئەم دوو بنەماڵە و قسەی نەشیاو بەرامبەریەک، نەک خاک فرۆشتن، نەک وڵات فرۆشتن، نەک گویان کردووە لەم هەرێمە هەر وڵاتێک بە ئارەزووی خۆیە، پەلکێشەکە بە ئارەزووی خۆی یاری تیاکە. جا داوە لە هەموو دەنگدەرانی هەرمی کوردستانەکەم، لە هەموو براو خوشکانەکەم، بە گڕووتینێکی زۆر ئازایانەتر، زۆر مەردانەتر، زۆر دڵسۆزانەتر بڕۆن لەسەر سندوقەکانی دەنگدان، دەنگ بن بە بزوتنەوەی گۆڕان بۆ ئەوەی شەڕی ڕاستەقینەی ئەم میلەتە بەژمێنێتە مافخوراوە لە پەرلەمان بکەین. و زۆر سوپاسدانەکەم. سوپاس کاک جەبار. وە کاندیدێک بانگەشەکان بەم پشووە بەبەردەوامین ئەم ئیرادەیەوە داوای تۆ خەگەر خۆت ناسینی بە دەنگدەران؟ من بەناوی خوای گەورە، من جەبار نەجیم نامدار، کاندیدی ژمارە 68 لیستی گۆڕان، داوا لە هاوڵاتیانەکەم بە گڕووتینێکی زیاتر و کەوەی بینن جێگەی دڵخۆشی هەڵسوڕاوان و هەموو ئەندامانی گۆڕان بە گڕووتینێکی زۆر گەورەوە خەریکی بانگەشەن، و داوا لە هاوڵاتیانی ژەکەم زیاتر بە سندوقەکانی دەنگدان بڕۆن ئینشاڵا لە ڕۆژی دەنگدان و بیسەلمێنن کە گۆڕان
ایرادهی که گوره لپشتیان بی سلمینن بود ده سالات دارن که اوان نتوانن واشکسیان خواردوه لماهایم بسو حو ساله ده گوران اتوانید سرکردهاتی شکس خواردوی کرد راست کات او بیگینه با آماجکانی خوی زور سپاس که اگزی با ببیره مامسا پیامی تو با فرمان برن و مامسا بله پیامی من با مامسا و فرمان برن اوه کوا ماوی امسی سالیان لبیر نچه او بارودوخی، آبوریی، سیاسیی، کومالایتیه، نه همواری کوا بسر کردستان دا هات بو لبیدیان نچه روژی سیمانگ، روژی طولسند نویه، روژی ورگرت نویه مافی خوامانه هیچ بیانو یک نامینه، دوائی هچ تک روبا هموی لستو اوبالی فرمان بران خوانه بوی دوان لیکین، روژی سی، نا امید نبن ام هیزه نا امیدی بخوی و نبیند هیزی نا امید نیه هیزی پشودن نیه پشومن نیه بانگشه اکین بلاوه رکلم بلاوه اکین و مال بمال اکین سرجاده اکین هموشتگ اکین لپنوی ام پیامه بگینین بخلق بو اوی خلق وشیار بیتوا نا وشیاری لناو بزوتنوی گران دانیه بزوتنوی گران بزوتنوی کوملگای که داوای داتوروری کوملایت یکا داوا اکین لفرمان بران بهمو هیزو توانه اکانوا لمال دانه نیشن روژی سیمنگ بین مافی خودتان ورگرنه و طولو سزای امگن دل کارانه بن سپاس مامسا دست خوش بید اگر بشه کتر لکندن تاک محمود پیم بلی پیامی تو بو اخیر بکوی که بشه گل هاولاتیان ایسا امیدی گورن بگورن بای گورن ایم کاروان چی کاروانکی که نوشیروانیم او ربازی که نوشیروانیم گورن ضروریت دروز بو گورن ضروریت گورن دروز کرد حتا نا عدالتی و نا حقیه به گورانش بر دوام به دوا لخرچی با عمل هم خلق کردستان کین برون اساس نقکان دنگدان او نا امیدی و به هوای کلا اندروز بو بو دنگدان اتوانن تا بو دنگدان اتوانن حق خویان کنه ول روز دنگدان دوا اند یکین آماده بن روز سیمان دنگ بن با دیسی صوتشلو هج دیسی بزتنه وی وران دوز پاس وقت پیشتا ما جنبو کر بشکل حصول روان بشکل وانی که دیانویت که بانگشه یشی سرکوتن با بزتنه وی وران تو مار کن و لیسا دا که امر رو روشی بشوا بشه یشی بردوان بانگشه با سرخسنی لیسی جوار صوتشلو هشتی بزتنه وی وران دا کن و خود انده بینن پول بل پول سر بسات وران کاری بسات بانگشه که دادی و بردوان من بانگشه کردن با سرخسنی لیسی صوتشلو هشتی بزتنه وی وران بله چه معنی اسمان پیمنری که این لحالا بجا سپاس کلم گشته دلگل